لە بەشەکانی دیکەی کوردستاندا دەنگی داوەتەوە و هاوڵاتیەکی کوردی خۆرهەڵاتی کوردستان لە ڕێگەی کەناڵی کەرکووکەوە جەژنی ڕەمەزانی لە پێشمەرگەکان پیرۆز کرد و ڕۆڵیانی لە پاراستنی کەلتور و زمانی کوردیدا بەرز نرخاند. هەر لەو بۆنێدا فەرماندەیەکی پێشمەرگە تەئکید دەکاتەوە هێزەکانیان لەوپەڕی ئامادەباشیدان بۆ ڕاوەدوونانی هەر مەترسیەک بۆ ڕەواننەوەی هەر مەترسیەک بۆ سەرخاکی پیرۆزی کوردستان. هێزەکانی پێشمەرگا دوور لە دایک و باوک و خزم و کەس و خۆشەویستانیان لە سەنگەری شەرەفدا جەژنیان کرد. هەر لە سەنگەرەکانی بەرگریشەوە کوردستان بەگشتی و کەرکووک بەتایبەتی دڵنیا دەکەنەوە کە سەنگەرەکان تۆکمەن و پێشمەرگا لە حاڵەتی ئامادەباشیدایە بۆ ڕووبەڕووبوونەوەی هەر ئەگەرێکی نەخوازراو. ڕاشی دەگەێنن پاراستنی و دەستکەوتانەی گەلی کوربەدرێژایی مێژوو لە پێناوی داخەباتی کردووە هەرچی هەمووانە. سەنگەرەکان تۆکمەن، سەنگەرەکان زۆر پتەون، پێشمەرگەکان لە حاڵەتی ئامادەباشیدان، هەموو ئامادەباشیشیان تێدایە بۆ هەر ئەگەرێکی نەخوازراو. ئێمە پێشمەرگەکان دەبینین گیان لە سەردەستانە هەمویان لە سەنگەرەکاندان و لە ساترەکاندان پارێزگاری دەکەن. دەڵێن کەرکووچیەکان ئێوە جەژنی خۆتان بکەن، ئێمە لە سەنگەرەکانی دەتان پارێزن. دون ئەوەی گرنگە سەنگەرەکان لە ڕۆژانی جەژندا زۆر زۆر تۆکمە. جەژنی ڕەمەزانی پیرۆز لە کەسوکاری شەهیدان لە هەموو پێشمەرگانی کە ئەمڕۆ لە ناو سەنگەران لە هەموو پێشمەرگە کەمەندامەکان ئەو پێشمەرگانی کە ئەمڕۆ بریندارن لە ماڵەوە لە مناڵی شەهیدەکان لە هەموو خەڵکی کوردستان و بەتایبەت خەڵکی کەرکووک پیانە لەم جەژنی ڕەمەزانتان لێ پیرۆز بێت. ئەمڕۆ ئەبینن خۆتان ئەمڕۆە لەگەڵمانان هێزی پێشمەرگی کوردستان بە هەموو فەرماندە و پێشمەرگەکان ساز و ئامادەن بۆ هەر ئەگەرێکی نەخوازراو. پێشمەرگە لەم سنووردا بە ورێشی پۆڵاینەوە بە ورێشی بەرزەوە لە سنوورەکانی کەرکووکە لە باشووری کەرکووک سەنگەرەکان ئەپارێزێت و دیارە تا دوادڵۆپی خوێنمان ئێمە پیامماندا و فەرمانمانداوە کە لەم شوێنە نازوڵێن و ئێمە جێگامانە ئێرە ئەێ گۆڕستانمان بێت. بەڵێ نەدەین بە شاری کەرکک و هەموو خەڵکی کوردستان کە ئێمە بەرگری لە شاری کەرککەین بە خوێن و داوا لە هاوڵاتیانیش ئەەکەین باسوودی جژنی خۆیان بکەن، بەخۆشی جژنی خۆیان بکەن. بەڕاستی ئێمە بە فەخر و شانازیەوە جەژنمان لێرە کردوتەوە پیرۆزبایی لە خانەوادەی شەهیدانەکەم. ئێمە گوێزی پێشمەگە لێرەین هاتوینە دیواتە شەرف و خاک و نیشتیمانەکەین ئامادەین هەموو کاتەیە ڕوبەڕووی ژمن بینەوە. ئێمە خەڵکی کەرو دڵنیاکەینەوە کە بە هەموو شێوەیەک داعش ناتوانێت بێت زەگا بێت شاری کەرکووک. ئێمە لێرە ورەمان بەرزە وەک پێشمەرگەی لیوایەکی وەزارەتی پێشمەرگا و لەمبەری جەنگە لەم سەنگەرانە ئێمە ئامادەین تا دوادڵۆپی خۆمان بجەنگی. تەلەفۆنیان بۆ کردم لە شاری بانەوە چاویان لە کەناڵە جوانەکەی کەرکووک بووە. ئەڵێ کە سوپاسی کەناڵی کەرکووک ەکەین کە ئاتۆ ڕاستەوە خۆ ئێوەی بەسەر کردوت. قارەمانەتی هێزەکانی پێشمەرگە نەک تەنها لە باشوور بەڵکو لە بەشەکانی دیکەی کوردستانیش دەنگی داوەتەوە و ڕۆڵیان لە بەرپەرسدانەوەی داعش بەرز دەنرخێنن. کوردێکی خۆرهەڵات کە بینەری ماڵی ڕاستەوخۆی کەناڵی کەرکووک بوو لە ڕێگای بای لە وازەژنە پیرۆزا لە پێشمەرگە دەکات و بەرخودن و قارەمانەتیان بەرز دەنرخێنێت. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک.